تورکیا داوای پاڵپشتی ڕووسیا دەکات بۆ هەنگاوێکی هاوبەش لە باکووری سووریا. کۆمیتەی داکۆکیکردن لە ڕۆژنامەنووسان ئەمساڵ ژمارەی هەرە زۆری زیندانیکردنی ڕۆژنامەنووسان تۆمار دەکات. دوو باڵەخانەی حکومەت لە کیێڤی پایتەختی ئۆکراینا لە هێرشێکی فڕۆکەی بێفڕۆکەوانی ڕووسی زیانیان بەردەکەوێت. ئەم کاتەتان شاد و خۆش هاتنەوە کورد کۆنەکشن لە دەنگی ئەمریکا لە واشنتن ئێستا حوتی بەیانی ڕۆژی چوارشەمەیە من دەخیل شەمو لەگەڵ هاوکارم ساڵح دەمیجەر هیوای کاتێکی خۆشتان بۆ دەخوازین. سڵاو و رێز ئەم ژێ ترکیە دەست پێ دکن. سەرۆکێ ترکیە رەجەب تەیب ئەردۆغان رۆژا سێشەمێ گوت، ترکیە داخوازا پشتەڤانیا روسیایê kir û li ser gavên hevbeş li bakurê Sûriyê gotûbêj kir, cihê ku Enqerê hewl dide operasyoneke bejayî pêk bîne. Erdogan li Enqerê ji rojnamevanan re got, Me piştgirî ji wî, mebest ji Putin, xwest da ku biryarên hevbeş bidin û dibe ku em bi hev re tevbigerin da ku li wir anku li bakurê Sûriyê bi hev re gavan bavêjin. Ji bo agahiyên bêhtir niha peyamnêrê me Eyûb Demîr ji Enqerê bi me re ye. Eyûb, dembaş axaftinên Erdogan tên piştî peywendiya wî ya telefonî li gel Serokê Rûsya Vladimir Putin. Li Tirkiyê ev daxwaza Erdogan çawa tê xwendin? Salih di van rojan de dikarim bêjim ku hereketek di navbera Tirkiye û Rûsyayê de heye. Yanî çend roj berê ji xwe li Stenbolê civîn çêbû, piştî wî Pûtîn û Erdogan hevdîtin çêkir û duh jî li koşka ewê de yanî li qesra Serokkomariyê de li gel Dûmaya Rûsyayê Volodîn rûniştin Erdogan. Piştî wî jî dîsa daxuyanî dan. Erdogan rastî tevahî wexta ku em didin ber çav bivê nevê zêdetir dîsa ser operasyonê daxuyaniyan diyar dike. Piştî viya jî got ku yanî em dema operasyonê an jî wê li kî derê çawa bibe em viya nabêjin ji bo ku veşartiye viya. Lê her gav vê ewahanê diyar dikin. Di aliyê din de jî rastî Rûsya heya niha jî yanî tiştê ku diyar kir em dizanin ku Rûsya dibêje ku li bakurê Sûriyê operasyoneka bejayî ji bo aramiya Sûriyê baş nîne. Ji bo wî jî bi şiklekî din dixwazin ku li gel Tirkiyê hin tiştan çareser bikin. Duh jî li yanî hevdîtina Erdogan û Dûmaya Rûsyayê de jî Serokê Dûmaya Rûsyayê de jî ev tiştana derketin pêş. Lê li vê derê tiştekî din jî heye rastî yanî mesela çapemeniya Tirkiyê zêdetir êdî bala xwe li ser vana dernaxîne pêş. Yanî di aliyê din de jî em dibînin ku desthilatî jî her ku diçe li ewa operasyonê de xwe hinekî dûr dixîne. Yanî dixwaze ku hinekî rojeveka din derxîne. Wisa diyar dibe li Tirkiyê. Lê rojên pêşiya me de çi be em ê baştir bibînin. Baş e Eyûb, Wezîrê Derve yê Tirkiyê jî behsa wê yekê kiribû ku ew eger hikûmeta Sûriyê rejîma Esed rijd be yanî cidî be ew dikarin hin gavan bi hev re bavêjin ber bi rûberûbûna terorê li ser sînor yan jî li wan herêman. Wê demê operasyonek yan danûstandin yan jî nêzîkbûn bi rejîma Esed re kîjan li Tirkiyê bêhtir nêzîk e? Salih ji xwe eva çend sal e ku navbera Tirkiye û Rûs bibore Sûriyê de têkiliyek tune bû. Lê di van demên dawî de em dibînin ku rayedarên Tirkiyê yê herî ew dibêjin ku êdî di navbera me û Sûriyê de pêwendiyek heye. Duh jî ji xwe tê jî amaje kir Wezîrê Karê Der Mevlût Çavuşoglu got ku navbera me û rayedarên Sûriyê de di warê îstixbaratê de hevdîtin hene. Heke Sûriye cidî be, heke yanî em bêjin Sûriye gavên baş bikaribe bavêje, em pêkva dikarin mesela him Sûriye him jî pirsgirêkê ku li wê derê hene em dikarin çareser bikin. Rastî ev daxuyaniyên Çavuşoglu dikarin bêjim ku di çapemeniya Tirkiyê de jî cihekî fireh girt ji bo ku yanî êdî xwe hinekê wî alî ve diqulipînin. Baş e Eyûb eger tu bi kurtî bersivan bidî em zanin Tirkiye plan dike ku em bi korîdorekî ewle bi kûraniya 30 kîlometr li bakur bakur rojhilatê Sûriyê dirust bike û Tirkiye dibêje ji bo ku yanî penaberên Sûrî ku bêhtirî du milyon nîv in sê milyon penaberên Sûrî li wê derê ne li wan herêman vehewîne. Ji aliyê opozisyonê de ev ev yek çiqas mumkîn e li ser erdê? Salih opozîsyonê hima me hemû partiyên opozîsyonê derheqê mesela şiyandina pênaberan de projeyê xwe jî yek yek amade kirin, pêşkêş jî kirin rastî. Yanî ew jî dixwazin ku Sûriye berî her tiştî bibe deverekî aram û ev kesana bişînin wê derê. Lê rastî ana Sûriyeyeka wisa tune. Ji bo wî jî wek daxwazekê ev derdikeve pêş. Yanî ez dikarim bêjim ku rastî opozîsyon vî alî de daxwazê wî hebe jî lê nikare tiştek bike. Lê desthilatî jî rastî vî alî de mesela Çavuşoglu jî di gotina xwe de got ku heke wisa be em dikarin van pênaberan bişînin. Lê li vê derê ana rengekî wisa derdikeve pêş. Belê Eyûb Demîr, peyamnêrê me ji Enqerê spas ji bo van zanyariyan. و بەرزبوونەوەی نرخی نەوتی ڕووسی لە سەرانسەری جیهان بە بێ ئاگاداری بووە هۆی دروستبوونی ئاڵۆزییەک بۆ تانکەرە زەبەلاحەکانی بازرگانی لە دەرەوەی ئەستانبول، سەرەڕای ڕێسای و یاسای نوێی کە ئەنقەرە دەسەپێنێ لەگەڵ فشارەکانی ڕۆژئاواش. ئەمە ناوەڕۆکی ڕاپۆرتێکی دەنگی ئەمەریکایە لە ئەستەنبول. دەیان تانکری نەوتهەڵگری جیهان لە دەرەوەی ئەستەنبوڵ گیریان خواردووە و بوون بە قوربانی گرژییەکانی نێوان تورکیا و هاوپەیمانەکانی لە ڕۆژاوا. لە دوای دیاریکردنی نرخی نەوتی ڕووسیاوە، ئەنکەرە داوا دەکا هەموو ئەو تانکرانەی کە ڕێڕەوی ئاوی بۆسفۆڕی ئەستەنبوڵ بەکاردەهێنن، بیمە بکرێن. ئەمەش بە گوتەی شارەزایانی ئەو وڵاتە، بە لەبەرچاوگرتنی ئەو مەترسییانەی کە ڕووبەڕووی ئەستەنبوڵ دەبێتەوە، پێویستە. ئەگەر باری تەنکەرێک نەوتی خاو یان نەوتی پاڵاوتە بێت کە ترانزێتی دەکات و بیەوێت بە تەنگەکانی تورکیادا تێپەڕێت، بەتایبەتی بە ئیستانبوڵدا تێپەڕێت کە شارێکی 16 ملیۆن کەسییە، ئەوا کاڵای کەشتییەکان و دواتریش تەنگەکانی تورکیا بەرامبەر بە مەترسی ڕژانی نەوت بۆ ناو ئاوەکان و پێکدادانی کەشتییەکان دەبێت بیمە دەکرێن، چونکە کێشەکە ڕژانی نەوت و پێکدادانی کەشتییەکانە. بە پێی ئەو سزا نوێیانەی بە سەر مۆسکۆدا سەپێنراوە، ئەگەر ئەو نەوتەی ڕووسیا کە کەشتییەکان هەڵیدەگرن لە سەرووی ئەو نرخە بفرۆشرێت کە بۆی دیاری کراوە، ئەوا کۆمپانیاکانی بیمە لە ترسی سزاکان، خزمەتگوزارییەکانی بیمە پێشکەشی تانکرەکان ناکەن. واشینگتۆن بەرامبەر بە سەپاندنی داواکارییەکانی ئەنکەرە بۆ بیمەکردنی هەموو تانکرە نەوتییەکان، تەنانەت ئەو تانکرانەش کە هەڵگری نەوتی ڕووسیا نییەن، بێزاری خۆی دەربڕیوە. ئێمە پەیوەندیمان لەگەڵ تورکیادا هەبووە سەبارەت بەوەی کە چۆن سزاکانی بەرزکردنەوەی نرخی نەوت تەنها نەوتی ڕووسیا دەگرێتەوە، بۆیە ڕوونی دەکەینەوە کە ئەو تانکەرانەی بە ئاوەکانی تورکیادا تێدەپەڕن پێویستیان بە پشکنینی زیاتر نییە و ئێمە ئاگادارین کە بە شێوەیەکی گشتی هەموو ئەو تانکەرانەی کە دواکەوتوون هەڵگری نەوتی ڕووسیا نین کە پێویستیان بە پشکنینی زیاتر هەبێت. چاودێران دەڵێن تانکرە نەوتییەکانی ڕووسیا لە ڕێگای بیمەی ناوخۆیی خۆیانەوە پابەندی داواکارییەکەی ئەنکەرە دەبن و بەو شێوەیەش خۆیان لە گەماڕۆ نێودەوڵەتییەکان دەرباز دەکەن. هەندێک لە شرۆفەکارانیش دەڵێن پێدەچێ ئەنکەرە لە ڕێگای بەکارهێنانی ڕێڕەوە ئاوییەکانیەوە بەدوای وەرگرتنی خاڵی سیاسیدا بێ لە هاوپەیمانەکانی. حکوومەتی تورکیا و سەرۆککۆمارەکەی حەزیان لە یاریکردن و بەکارهێنانی دەسەڵاتی خۆیانە و دەیانەوێت لەسەر بابەتی جیاجیا مامەڵە بکەن، ئەگەر کێشەکە چارەسەر نەبێت ئەوا دۆخەکە ئاڵۆزتر دەبێت. ئەنکەرە چەندین ناکۆکی بەردەوامی لەگەڵ واشینتۆندا هەیە، لە نێویاندا ناکۆکییەک لەسەر کڕینی فڕۆکە جەنگییەکانی ئەمریکا کە لە ئیستادا لە کۆنگرێسی ئەمریکا وەستاون. دەوترێ لە ئیستادا وەک ئەگەری پێشکەوتن، پێنج تانکر ڕۆژی دووشەممە بە ئیستەنبوڵدا تێپەڕیون. ئەوە زۆر مەترسیدارە بۆ ئەو نەوتهەڵگرانەی هەڵگری بارێکی قورسی نەوتی خاون و تەنها 20 بۆ 30 کیلۆمەتر لێرەوە دوورن کە لە تەنگەکانی تورکیا گیربخۆن و بچەقن. شرۆڤەکاران دەڵێن بەهۆی بوونی تانکرێکی نەوتهەڵگری زۆرەوە لە ڕێڕەوە ئاوییەکانی ئیستەنبوڵدا، فشارەکان بۆ چارەسەرکردنی ئەو چەقبەستووییە بەردەوامن. بۆ دۆریەن جۆنز، بەفراوی نوری، دەنگی ئەمریکا، واشینگتۆن. شاندێکی ژنانی کورد لە تورکیاوە سەردانی شاری سلێمانیان کردووە لە کوردستانی عێراق و شاندەکە کە لە پەرلەمانتاران و چالاکوانان پێکهاتووە لەگەڵ لایەنە سیاسیەکان و گروپی کۆمەڵی مەدەنی کۆبوونەوەیان ئەنجامداوە. پەیامنێری دەنگی ئەمەریکا لە سلێمانی سنوور کەریم لەگەڵماندایە. ئەم کاتت باش سنوور یانی سەردانی شاندەکە مەبەستی سەردانی ئەم شاندە لە ئێستادا لە چیدایە یان چییە؟ ببورە فەرموو. بەڵێ دەخیل ئەم کاتەتان باش. تەبعەن شاندەکە ڕۆژی دوێنێ بە سەرۆکایەتی پەرلەمانتاری هەدەپە نوران ئیمیر سەردانی هەرێمی کوردستانیان کردوە لەگەڵ پێنج هاوەڵی ترا کە ئەندامی پلاتفۆرمی ژنانی کوردن لە تورکیاوە هاتوونەتە خاکی هەرێمی کوردستان. ڕۆژی دوێنێ سەردانی بارەگای تەڤگەری ئازادیان کرد لەگەڵ ژنانی ئەو لایەنە کۆبوونەوە دواتر لەگەڵ ژنانی بزوتنەوەی گۆڕانیش کۆبوونەوە. شانەز ئیبراهیم ئەحمەدیشا کۆبوونەتەوە. ئێستا کە من قسە لەگەڵ لەگەڵ ئەوان لە نزیک ئێرە لەبارە لەگەڵ ڕێکخراوی خوشکانی یەکگرتووی ئیسلامیش کۆبوونەتەوە، ئەوان دەڵێن دەمانەوێت کە ئەو پلاتفۆرمەی کە لە ساڵی 2007 دا هەبووە جارێکی تر زیندووی بکەنەوە. پێم خۆشە ئامانجی سەردانەکەیان زیاتر لە دەمی خۆیانەوە ببی. ئەنجاممان داوە. Em hevdîtinê me, mijarê me tenê bi jina re ye. Mijara me tundiya li ser jinê em bikarin çawa rakin û rêbazê yekîtiya jinên Kurd ava bikin e. Ev çar roj e bi heman armancî li Hewlêr û Silêmanî hevdîtinê me berdewam dikin. Îro jî nêzî deh hevdîtinê me em ê bikin hem saziyên serbixwe û hem jî di siyaset qada siyasetê de jinên ku heye jinên serbixwe jî yanî ez dibêjim pêşeng bê rolê xwe di nava civakê de hebe weke pîspor weke zanyar an jî ez dibêjim doxtor bin ferq nake yeter kî armanc Ji bo niştimaniya gelê me, yekîtiya jinên Kurd ku em bigihîn cem hevdu, nexşerêyekî ava bikin. بەڵێ دەخیل دیارە وەکو کە نورتان خۆشی نوران خۆشی ئاماژەی پێکرد ئامانجیان ئەوەیە کە ئەو پلاتفۆرمەی کە لە ڕابردوودا لە تورکیا دەستی پێکردبوو لەسەر ژنانی چالاکوانی ئەو وڵاتە و هەروەها بەشێک لە پەرلەمانتارانی هەدەپە لەبەرئەوەی کە بەهۆی کۆمەڵێک ناکۆکی سیاسیەوە بەداخەوە دوای دوو ساڵی 2007 ئەو پلاتفۆرمە ئەکتیڤ نەمابوو واتە ئەرکەکانی خۆی پاسڤ کردبوو هەڵپەساردبوو ئێستا جارێکی تر دەیانەوێت لەگەڵ ژنان تاوتوێی ئەو پرسە بکەنەوە ئەوان بە منیان ڕاگەیاند کە ئێستا کوردستان لە دۆخێکی زۆر ئاڵۆزدایە بە گشتی کوردان لە دۆخێکی خراپدان، هەم کوردانی سوریا، هەم کوردانی تورکیا، کوردی ئێران و کوردی هەرێمی کوردستانیش ئێستا بۆ خۆی لە دۆخێکی ناهەمواردایە. بۆیە دەیانەوێت ژنان پێشەنگایەتی چارەسەریی پرسی سیاسی، پرسی کۆمەڵایەتی و پرسی نەتەوەیی بکەن. بۆ ئەمە پێویستیان بەوەیە کە جارێکی تر ئەو پلاتفۆرمەی کە باسمان کرد زیندووی بکەنەوە و هەنگاوی دواتر بەرەو ئاڕاستەی یەکێتییەکی نەتەوەیی ژنان پێش بخەن. دەخیل بیرم نەچێت لە ڕابردوودا ئەم پلاتفۆرمە دوو کۆنگرەی لە هەولێر و کۆنگرەیەکی تری لە تورکیا کردبوو. کۆنگرەی سێیەم کە قەرار بوو لە ڕۆژاوای کوردستان یاخود لە سووریا بکرێت، بەداخەوە لەبەر ناکۆکییە سیاسییەکان نەکرا. جارێکی تر دەیانەوێت وەکو ئامازۆن باشە پێتر ئەو هەنگاوانە زیندوو بکەنەوە. بۆ کۆنگرەی داهاتوو، ئەمە دیارە مەبەستی سەردانەکەیانە، ئەو ئەو شاندە خانمان دەبینن لە هەموو شوێنێکا کە پلاتفۆرمەکەیان سەر لە نوێ زیندوو بکەنەوە، بەڵام زیندووکردنەوەی پێویستیان دیسان بە کۆنفرانسێکی تر هەیە. پلانیان هەیە؟ بە تۆیان گوت کە پلانەکەیان چییە بۆ زیندووکردنەوە؟ لە چێ کۆنفرانسەکە دەکرێ یان چی دەکەن؟ تا چەندێ خانمانی هەرێمەکانی دیکەی کوردستان یارمەتیدەرن لەو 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 خەباتە؟ دەخیل، ئەوەی کە دوا دیداریان کە ئەمڕۆیە پێش دیداری خوشکانی یەکگرتوو بە منیان وت کە لایەنەکان ئامادەگیی خۆیان واتە ئامادەییان خۆیان بۆ پاڵپشتی و بۆ زیندووکردنەوەی پلاتفۆرمەکە دەربڕیوە تەنیا شوێن کە ماوە هەولێری پایتەختی هەرێمی کوردستانە کە قەرارە سبەی سەردانی هەولێر بکەن و لەگەڵ پارتی دیموکراتی کوردستان واتە ژنانی ئەو پارتە کۆببنەوە و ژنانی چالاکوانان و ڕێکخراوەکانی ئەوێش کۆببنەوە دەکەوێتەوە سەر وەڵام و دوا وەڵامی ئەوان ئایا ئەوان ئامادەن جارێکی تر ئەو پلاتفۆرمە زیندوو بکەنەوە، ئەگەر ئامادەیی هەبێ بەڵێ، بەپێی ئەو زانیاریانەی کە لەبەر دەستایە وا بڕیارە هەر وەکو کە قەرار بوو لە ڕۆژئاوا بێت هەر لە ڕۆژئاوا کۆنفرانسی سێیەمیان بەڵێ ببەستن. سنوور کەریم پەیامنێری دەنگی ئەمەریکا لە شاری سلێمانی زۆر زۆر سوپاس. کۆمیتا پاراستنا رۆژنامەڤان، CPJ، ئیرۆ راپۆرتا خوی یا ساڵانە لە دۆر رەوشا رۆژنامەگەریێ لە جیهانێ بەڵاڤ کر و راگهاند کو هەژمارا رۆژنامەڤانێن گرتی د ساڵا 2020 ان دە بلند بوویە. ئامارا ساڵانە یا CPJ یا زیندانان دیار کر کو حتا یەکێ کانونا ئیساڵ 363 رۆژنامەڤان ژ ئازادیا خوە بێ پار مانە کو بلندترین ئاستا جیهانیە نوو ب 20 ji sedî tomara sala borî derbas dike û qonaxeke din di rewşa medyaya xirab de nîşan dide. Li gor raportê pênc welat di serê lîsta zindankirina rojnamevanan de ne, Îran, Çîn, Myanmar, Tirkiye û Belarûs. Li Îranê rapor dibêje bi dehan rojnamevan di nav wan 14 hezar Îranî de ne ku di dema tepeserkirina xwepêşandanên dijî kuştina jina Kurd Jîna Emînî hatine girtin. Ji bo ronîkirina vê mijarê niha rojnamevan Elî Munezemî ji Nerwîc bi me re ye. Dem baş mamoste Elî, wek rojnamevanekî tu dibêjî çima zordarî û tepeserkirina dijî rojnamevanan li van welatan bilindtir dibe û bi taybetî li welatên wekû Tirkiye û Îranê? Dem baş. Ewa dizivire ser hikûmeta sîstema hikûmetî li van welata de li ber vê hindî ku Eger tu beya xwe bidî, erkê rojnamewana gihandina zanyariya bi xelkê. Li nebûna zanyariyê dirist de ew sîsmane dikarin îde û hizrê xwe yê nerast li xelk li ser xelkê de bisebînin û nehêlin xelk bibe xwedanî îradeya xwe. Li ber vê hindê yanî em zanin ku jiyan li bin Sîbeya îradeya xelkê din de jî koletî ye. Ew nedixwazin ku civakekî kolekî berhem bînin bi xatirê wê hindê ku bikarin îde û fikr û ramanê xwe pêş ve bibin. Tirs li wê hindê ku ew ne naxwazin îde û ramanên wan bikevin ber taqîkariyê li ber wê hindê ku eger înformasyonên alternatîf hebin hingê xelk dikare li berhevdanê bike di navbera Îde û hizrên ku hikûmet dixwaze nav civakê de birêve bibe û îde û hizrên din ku îhtimala vê hindê ku rast bin heye. Li ber vê hindê ew ne naxwazin yanî rojnamewan îde û hizrên dirist bidine xelkê ku xelk bikare îradeya xwe formule bike. Baş e mamoste Elî, bibûre ez axaftina te dibirim. Yanî niha em eger werin werin ser rewşa Îranê ku xwepêşandan in bi rê ve diçin ev bêtirî sê meh in ku xwepêşandana em bibêjin dijî kuştina Jîna Emînî bi rê ve diçin û rojnamevan divê wê romal bikin bi rengî ji rengan. Niha alternatîv ji bo rojnamevanan çi ne? Em zanin ku platformên medya civakî niha hene ne wekû caran e ku divê te Yanî her tişt were kontrolkirin hinek caran yanî ev bêjin ew pencereya hinekî ku rojnamevan dikare bêhtir tê de kar bike heye. Alternatîv li pişt rojnamevanan çi ne li beramber van zordariyan? Hikûmeta Îranê hemû carê hewl da ku şerê li dijî xelkê bi şiklekî veşartî bike ku dengê wê nederkeve devre. Ewan jî li ber vê hindê yanî hemû ew ka digihin rêkê derkeftina înformasyon û melûmata û zanyariya li nav civakê Îranê bo derveyê welat pêşewayê asteng dikin. Mixabin alternatîf niha gelek zêde çin in. Xelkê Îranê benda wê hindê bûn ku bikarin destê wan bigihîje Stuxnet û tiştê wisa ku bikarin ev û ew Înterneta mahwareyî ku bikarin li rêka wê re zanyariya bigihîjine dinyaya derve ku ew jî hêşta nekaye yan bi şêweyekî pêwîst nekaye bigihîje destê xelkê. Li ber wê bi rastî tenê rola ku civaka navneteweyî dikare bigire ew e ku Bikarin guvaşê zêdetir bixine ser Îranê yan heyeta bişînin bo wê ku bikarin zanyariya zêdetir li ser civakê kom bikin ve bînin bo bîrora dinyayê ya cîhanî parve bikin. Dena li nav xwedê Îranê de niha alternatîf gelek zêde li ber deste çinin ku xelk bikare li rêka wan re ew bûyerên ku diqewimin li ser van ronkirina bide û bîr û ra giştî ya dinyayê lê agahdar bike. Baş e mamoste Elî, yanî te hinekî rewş renge li Îranê zehmettir be ku ev civaka navnetewî yan dezgehên navnetewî yên ku berevaniya mafên rojnamevanan dikin xwe bigihînin nava Îranê. Lê li Tirkiyeyê welateke ku pêwendiyê wan bi Ewropayê re hene, bi Amerîkayê re yanî welatekî bêhtir vekiriye. Çima ev civaka navnetewî nikare li Tirkiyeyê van binpêkiranan rawestîne li gor xwendina te? Li Tirkiyeyê jî yanî eger çi sîstem xwe sîstemkî vekirî nîşan dide li destpêka çêbûna Komara Tirkiyeyê heta îro rojê hindik sîstemê ewlehî li vir de çêbûne ku ew birêveberiya eslî li welat de dikin wek JÎTEM wek Ew sîstemê wan yê ewlehî ku ewane bi xwe tehlûkeyê mezin in ve ew ê iznê nadin ku ew vekirina çê bibe. Eger çi Tirkiye bi hebûna pêwendiya bi Ewropa û bi vê hindê ku endamê NATO ye dikarî zêdetir vekirî be ema pêşê jî di şû aliyê wê hindê ku bibe Welatekî semî demokratîk ema piştî hatina serkar Erdogan ku Erdogan jî fikrê wî yê. ئۆلیێ تونڕەو هەنە جڤاک جاگەرە پاش ڤە چوو و نەکارین ئەوان تشتە جیبجی بکەن کو بکارن جڤاکێ ڤە بکەن یانی لەبەر وێندێ لە تورکیە ژی ئەگەر تبەیا خا بگیرە لە ناو هندرێ تورکیە دە ملەتێ جودا جودا دەژین ئەو ئارمانجی وان لە هەڤدە جودانە ئەو ئارمانجی جودا دبە بایسێ وێندە کو نەتەوە سەربەست زۆرداریە خا بساپینە و نەخواز بە یانی ئەو نەتەوێن بندەست دەنگێ وان دەربکەوە ئەو تشتە یانی یە وە هەوڵ بایس بدە وان بێدەنگ بکە. ئەڤ ئەڤ دکتاتۆریەتێ ئەڤ زەلال بوو مامۆستا ji ber dema me kêm e dixwazim vê pirsê jî te bikim eger tu bi kurtî bersivan bidî. Rojnamevanên li derva yanî tu wekû rojnamevanekî ku li Nerwîj dimînî li ev ev rojnamevanên li derva dikarin çi bikin ji bo piştgiriya wan rojnamevanên ku li wan welatan in ew ên ku derfet gelek ji bo wan nînin ku bi awayekî azad raporên xwe ragihînin. Ez bawer im ku rolekî gelek baş û pozîtîf dikarin bilîzin, bi taybetî li gihandina dengê xelkê me li Bakur û Rojhilatê Kurdistanê. Ewana dikarin li torê xwe û pêwendiyê xwe ew rêka pêwendiyê heta malbatî bin çi bin Ewan zanyariya kom bikin, bi taybetî ewnê ku li derveyê welat in, em dizanin ku gelek xelkê li derveyê welat jî nas dikin, dikarin li rêka wan ve yanî zanyariya kom bikin, bigihîjine destê navendên biryarder li cîhanê, bi hêvên ku Meziniya ev cinayetên ku li îro rojê li civakê de hene li aliyê Cumhuriya Îslamî li ser xelkê Kurdistanê yê li Rojhilatê tê kirin yan li aliyê dewleta Erdogan li Bakurê Kurdistanê tê kirin ewan tişta zelaltir bikin bi hatewên ku navendê biryarê ji bikarin yanî Rola xwe di vê derbarê de bilîzin. Ez dawa lêborînê dikim Mamoste Elî dema me kêm e. Elî Munezemî rojnamevan tu ji Nerwîjê me re bûyî. Spas ji bo van zanyariyan. Spas bo we jî her hebin. پرسی نەوت و کێشەکانی نێوان هەرێم و بەغدا لەسەر دۆسیەی نەوتی هەرێم یەکێکە لەو پرسانە وەفدی هەرێمی کوردستان و بەغدا گفتوگۆی لەبارەوە دەکەن. ببورن هەرچەندە ڕێکەوتن لەسەر ئەم پرسە بە قورس دەزانرێتن بەڵام چاودێران دەڵێن باشترین دەرفەت بۆ هەردوولا هاتۆتە پێش تا ڕێکەوتنێکی کۆنکریتی ئەنجام بدەن. ئایا هەرێم و بەغدا لەسەر ئەم دۆسێیەی نەوتە ڕێکدەکەون؟ داوای وەڵام بۆ ئەم پرسیارە لە میوانی کوردکونکشنی ئەمڕۆ دکتر غالب محەمەد عەلی دەکەین. دکتر غالب ئەندامی پێشووی پەرلەمانی عیراق بوو. دکتۆر زۆر سوپاس بۆ کاتی جەنابت. ئیمکانی ڕێکەوتن لەم کاتەدا هەیە؟ سڵاو و ڕێزم هەیە بۆ جەنابت و بۆ بینەر و بیسەرانی بەڕێزی ڕادیۆی دەنگی ئەمریکا. تەبعەن ئەوەی ڕاستی بێت یانی موازنەی هەرێ موازنەی عێراق ساڵانە دوو فەقەرەی زۆر زۆر گرنگە پەیوەستە بە حکوومەتی هەرێم و بە هاوڵاتیانی هەرێمی کوردستان ئەویش مادەی دە و یانزەیە لە مادەی دە باسی ئەوە ئەکرێ کە ئەو پارەی کە ئەو داهاتی کە تێتە ناو عێراقەوە چۆن دابەش بکرێت بەشی سیادی لێ جیا ئەکرێتەوە بەشەکەی هەرێمی کوردستان بەشەکەی تری ئەمێنێتەوە کە هەرێمی کوردستان پشکی هەیە لەو بەشەیە و لە مادەی یانزە حکوومەتی هەرێم و حکوومەتی عێراق پابەند دەکا بە جێبەجێکردنی مادەی دە و ئەویش ئەوەیە بە تەسلیمکردنی نەوت و وەرگرتنی ینی بۆ نمونە نەوت چەندێک وەربگیرێت چۆن تەعاملی لەگەڵا بکرێت چۆن دابەش بکرێت ئایا بفرۆشێت لە ڕێگەی سۆمۆوە یان لە ڕێگەیەکی ترەوە ئەو بابەتانە یەکلاکرێتەوە بەداخەوە حکوومەتی هەرێمی کوردستان هەتا ئێستا نەیتوانیوە ڕێک بکەوێت لەسەر ئەو بابەتانەی کە پەیوەستە بە نەوتی هەرێمی کوردستانەوە. هەموو کات کە ئەو وەفدانەی هاتوون بۆ هەرێمی کوردستان بڕیاریان داوە وتویانە ئێمە نەوت تەسلیمەکەین، بەڵام کە لە فەقەڕەکە جێبەجێ کراوە چەند نەوت تەسلیم بکرێ و چۆن جێبەجێ بکرێت وانە پەشیمان بوونەتەوە. بەڵێ باشە. باشە دکتۆر حەز دەکەم یانی پرسیاری ئەوە بکەم یانی وەکو خۆتت دۆسیەی نەوت بە گەورەترین کێشەی نێوان هەولێر و بەغدا دادەنرێت و بەو پێوەی کە عێراق وەکو گوتت دەرهێنان و فرۆشتنی سەربەخۆیانە نەوتی هەرێم بە نایاسایی بەناو دەباتن و هەرێمیش ئەو کارە بە مافی خۆی مافی دەستوری خۆی دەزانتن چارەسەریەکی مامناوەندی بۆ ئەم جیاوازییە هەیە یان نا؟ بەڵێ تەبعەن ویستم ئەوە بڵێم جەنابت بە پرسیار ئێستا کردت ویستم ئەوە بڵێم ئەم موازنەی ئەمساڵ زۆر جیاوازە لە موازنەکانی تر ئەویش ئەوەیە کە مەحکەمەی ئیتیحادی بە قەرارێکی بات بڕیاری داوە کە قانونی نەوت و غاز لە هەرێمی کوردستان قانونێکی نایاساییە و دەبێت هەموو پرۆسەی نەوت لە دەرهێنانەوە بۆ فرۆشتنی و بۆ نەقڵکردنی و. بۆ تەعامول کردن لەگەڵ کۆمپانیاکانە بگەڕێتەوە بۆ وزارەتی نەوت و وزارەتی نەوت لە عێراقا و بەرپرسیارەتی خستۆتە سەر شانی وزارەتی نەوتی عێراق. ئەمە وا ئەکا هەر موازەنەیەک یا هەر قەرارێک یا هەر بڕیارێک لە پەرلەمانەوە دەرچێت ئەگەر دژ بە قەرارەکەی مەحکەمەی ئیتیحادی بێت هەر هاوڵاتیەکی عێراقی بڕوا سکاڵا تۆمار بکا ئەو یاسایە مەفعولی نامێنێت. لەبەرئەوە زۆر زۆر گرنگە حکومەتی هەرێم ئەم جارە بە شێوەیەکی باش دیراسەی وەزعەکە بکا و هەوڵدا ڕێک بکەوێت. ئوستادی بەڕێز لە ڕێکەوتنی نەوتە هاوڵاتیانی هەرێمی کوردستان، حکومەتی هەرێمی کوردستان سوودمەندن زیاتر لەوەی کە هاوڵاتیانی عێراق یان حکوومەتی عێراق سوودمەند بێ. دکتۆر غالب، کاربەدەستانی هەرێمیش دەڵێن کە ئەوان ئامادەن بۆ ڕێککەوتن بە مەرجێک کە لایەنی سێم لە نێو ڕێککەوتنەدا هەبێتن. ئەو لایەنە گەرەنتی دابینکردنی شایستە داراییەکانی هەرێم وەکو بڵێیت مسۆگەر بکرێت. بەغدا بە مەرجێکی بەم شێوەیە ڕازی دەبێ؟ بەغدا یانی من تەئکیدم بەغدا بە هەموو شێوەیەک ڕازیە چونکە بەغدا ئێمە قانونی موازنەمان هەیە لە قانونی من نازانم حکوومەتی هەرێمە و بەرپرسانەی حکوومەتی هەرێم بەداخەوە دیراسەی وەزعی عێراق ناکەن پێش ئەوە دێن یانی لێدوانە دەن و قسە ئەکەن یانی لە عێراق قانونی موازنە هەیە تۆ لە قانونی موازنە ڕێژەکەی خۆتت تەسبیت کرد و ئەگەر نەوتت تەسلیم کرد ئەو ڕێژەت پێ نەدرێ ئەتوانین لە ماوەی مانگێکە سکاڵا تۆمار بکەی و پارەکە وەرگری یانی ئەوە نییە کە بڵێی حکومەتی عێراق دەسەڵاتی کاملی هەیە ئەتوانێ پارە بنێرێ و ئەتوانێ نەنێرێ. حکومەتی عێراق پابەندە بە قانونی موازەنەوە. تۆ گرنگ ئەوەیە لە قانونی موازەنە 14 لە سەتەکەی خۆت تەسبیت کەی، ئەو ڕێژەی کە لە داهاتە بۆت دێ تەسبیتی کەی، پارەی گەنمی جووتیاران، پارەی دەرمان، پارەی سووتەمەنی کە ئەمە پێی وترێ سیادی، ئەمە تەسبیت کەی، پارەی شەریکە نەوتییەکانی خۆت تەسبیت کەی کە ئەمیش هەر وەکوو سیادیە ئێستا تەعامولی لەگەڵا ئەکرێ. تۆ کە حکوم کە نەوتت تەسلیم کرد لە یەکەم ڕۆژەوە وتت من ئەمڕۆ یەکی یەکی بۆ بۆ نمونە یەکی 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 2023 یە من ئەمڕۆ نەوتی خۆم خستوەتە بەردەست شەریکەی سۆمۆ بێت با بیفرۆشێت تۆ لە سەری مانگ لە 29 یەک کە پارەکەت بۆ نەهات ئەتوانی سکاڵا تۆمار کەی لە مەحکەمەی ئیتیحادی بە ماوەی مانگێک پارەکەت وەرەگریتەوە بەڵام کەواتە پێویست بە لایەنی سێهەم ناکا ئەمان ڕاستی دەوێ ئوستادی بەرز و بەڕێز ئێمە وردتر تەعامولمان لەگەڵ کەیسی نەوت. ئەم بەرپرسانەی هەرێمی کوردستان لەم فەوزایەی کە لە هەرێمی کوردستاندا هەیە سوودمەندترن لەوەی کە ئەو پارەیان بۆ بێ لە عێراقەوە. کەواتە بۆ جەنابتی ڕوون کەواتە خەمی بۆ جەنابتی ڕوون کەم. خەمی خەڵکیان نییە، بەڵام بە کورتی دەمەوێت پرسیاری کوتای بکەم دکتۆر تا چەندێک کێشەکانی نێوان پارتی و یەکێتی بە تایبەتی بابەتی کۆنترۆل بەسەر کێلگە غازی کێلگەی غاز لەژێر کە لەژێر دەستی یەکێتیدان کاریگەری دەبێت لەسەر دانوستاندنەکانی نێوان ئێستا نێوان هەرێم و بەغدا؟ بە تەئکید کە غاز یەکێکە لەو مادە گرنگانە تەبعەن بۆ زانیاریت ئێمە یەک حەقلمان هەیە لە هەرێمی کوردستان غاز بەرهەمێنێ ئەویش ناوی خۆرمەڵەیە ئەم حەقلە کۆرمۆڕە عەفوو ناوی کۆرمۆڕە ئەم حەقلە لە گەرمیانە ئەم حەقلە ڕۆژانە 500 مقمق یان 500 ملیۆن پێ سێجا غاز بەرهەم ئێنێ سەتا نەوەتی کارەبای کوردستان هەرێمی کوردستان سووتەمەنەکەی ئەو غازەیە باشە و بەشێکی زۆری غازی ماڵان 1200 تەن غازی ماڵان بەرهەم ئێنێ کە بەشێکی هەموو غازی ماڵانی هەرێمی کوردستان لەو غازەیە و کۆندێنسەیتیش 25 هزار بەرمیل بەرهەم ئێنێ کە بەشێکی زۆری دەفرۆشێت یا نەوتی خاوی هەرێمی کوردستانی کوالیتەکەی پێ بەرز دەکرێتەوە کەواتە ئەم کەیسە کەیسێکی زۆر زۆر گرنگە بەڵام بەداخەوە یەکێتی و پارتی کێشەکانیان لەسەر مەسەلەی دابەشکردنی سەرەواتە و لەسەر مەسەلەی دابەشکردنی پۆست و پلە و چۆن دەستگرتن بەسەر مەنافیزە حدودیەکان یان مەرزەکانی هەرێمی کوردستانە نەک لەسەر خەدەماتە لە هەرێمی کوردستان یانی بەڕاستی ئەوەی هەیە ئێستا لە سلێمانی لە سلێمانیا لە مەحافەزەی سلێمانی کە لە چوار مەحافەزە پێکهاتووە گە ئیدارەی گەرمیان ئیدارەی ڕاپەڕین هەڵەبجە سلێمانی هەر بەڕاستی ئەو وەکو وایە دوو حیساری اقتصادیمان بەسەرەوەیە یەکێکی لە حکومەتی عێراقەوە کە پارەمان بۆ نانێرێ بەهۆی بابەتێک کێشەی بوو کە نەوتەوە. دوێنێ لەگەڵ نوێنەر یان دوو لایەنی پارتی و یەکێتی باسمان کردبوو، بابەتێکی دوور و درێژە، بەڵام بەداخەوە کاتمان نەما. داکتەر غاڵب محەمەد عەلی ئەندامی پێشووی پەرلەمانی عێراق زۆر زۆر سوپاس. سپاس بۆ ئێوەش. دەنگی ئەمەریکا، سەرچاوەی متمانە پێکراوی هەواڵ و زانیاری. لە ماڵپەڕ و تۆڕە کۆمەڵایەتیەکانی دەنگی ئەمەریکاوە ئاگاداری هەواڵ و گۆڕانکاریەکانی جیهان بە. لە ئەمریکا di dawiya sala 2022 de kompaniyên mezin di nav de jî Twitter, Amazon û Meta ya xwediya Facebook û Instagramê gelek karmendên xwe ji kar avêtin. Meta di vê derbarê de yekem bû ku dora 13 sedî ji karmendên xwe şandin malê. Bêhtir zanyarî di vê raportê de. Kompaniyên mezin yên teknolojî wekî ajokarên sereke yên aboriya Amerîka ya bi salan geşbûnekî domdar kêfxweş bûn. Lê dawiya sala 2022 an ji bo gelek kesan di teknolojiyê de ne baş bû. Meta kompaniya xwedî Facebookê di meha Mijdarê de 13,000 karmendan ji kar avêtin. Elon Musk karên Twitterê nîvî kir. Lyft, Redfin û Stripe her yek 15% ji karmendên xwe û Microsoft nêzî 1000 karmendan ji kar avêt. Li derveyî sektora teknolojiyê bêkariya Amerîka di 50 salên dawî de di rêjeya herî kêm de ye. Ji ber vê yekê di teknolojî de çi diqewime? Gelo ev rastkirina bazarê ya bi rêk û pêk e an ji ber pandemî ye? Pandemî bi rastî her tişt guhertiye. Di van her du salên dawî de hejmara karmendkirin ya ku me dît bêhempa bû. Kêmasiyeke mezin ya pisporên teknolojî hebû. Ji ber vê yekê dîtina pisporên IT pir dijwar bû. Gelek ji van kampaniyên ku perê wan hebûn derketin û bi rêjeyeke pir bi lez karmend wergirtin. Profesorê Fînansê ya Zanîngeha Vanderbilt Josh White dibêje hin kompaniyan di derbarê dîtina derfetan ya li ser qempenyayên ji nû ve geşkirinê ku bi gelemperî xelaskirina dayîna deynên wan bi salan dikişîne pê bawer bûn. Metaverse belkî mînakek mezin e ku her kes vê nas dike. Ji ber ku me her dem Facebook di medyaya civakî de pir baldar dît. Ew her tim dibêjin mirov sermayeyê me yê herî mezin e. Lê bi rastî di hesaba wan de mirov wekî lêçûnekê têne hesibandin. White dibêje ku ev ji kar avêtin dibe ku di nav wan kesên ku karên xwe winda kirine de bibe sedema afirandinekî nû. Lêkolînek akademîk heye ku nîşan dide ku dema ku hûn neçar dibin ku bibin sazkar, dema ku hûn karê xwe winda dikin, hûn ji kar têne havêtin, hûn nikarin karekî din bibînin. Hûn dizanin ku hûn ê tiştekî bikin. Hûn ê belkî dest bi avakirina karsaziya xwe bikin. Sazkarên ku zehmetî dîtine gelek caran pir serkeftî dibin. Parêzera koçberiyê Tehmîna Watson dibêje ku kar avêtinên teknolojî bi taybetî bi giranî li karkerên koçber bi bandor dike. Ev dibêje ku gelek kes diçin welatên din di nav de Kanada ku di demên dawî de planek bihêz ragihand ku 1.5 milyon koçberên nû qebûl dike. Em her tim kêmasiyek ji hêla pisporan ve rûbirû ne. Ew ê di vê rewşê de nayê guhertin. Ew tenê dikare xirabtir bibe. Ger ev kes ji welat derkevin, ew ê biçin ku derê? Ew ê biçin cihê ku xalîça sor ji wan re tê danîn. Wîk dibêje hîna jî di warê teknolojî de kar hene tenê ne bi qasî kompaniyên mezin. Zêdetir ji deh milyon kar hatin ragihandin. Ew yêr ji hejmarên pêş pandemîkê bilindtir bûye. Hîna jî rêjeya karberdanê ji ya ku me di pêş pandemiyê de dîtin bilindtir e. Hîna jî bêkarî kêm e. Ji ber vê yekê hemî jimar nîşan didin ku hîna jî bazara kar pir baş û pir xurt e. Bi rêveberiya Biden ku hewl dide berhemînana nîv konduktorên Amerîkayî zêde bike, kesên ku di sala 2023 de li karên teknolojiyê digerin dibe ku ji 50 milyar dolar alîkariyên nû ji bo hilberîneran sûdê werbigirin. Ji bo Diana Michel, Rûken Işık, Dengê Amerîka, Washington. دوای زیاتر لە دە کاتژمێر وتوێژ سەبارەت بە نرخی غازی سروشتی دوێنێ سێشەمە لە برۆکسل وەزیرانی وزەی یەکێتی ئەوروپا لەسەر بەرزکردنەوەی نرخی غاز ڕێک نەکەوتن. چەند مانگێکە یەکێتی ئەوروپا لەسەر پرسە سەرەکیەکانی وەک دیارکردنی نرخی غاز و چۆن و بە چەند بفرۆشرێ مشتومڕ دەکات. دوابەدوای کۆبوونەوەکەی وەزیرانی وزەی یەکێتی ئەوروپا لە 24 تشرینی دووەم وەزیران دوێنێ سێشەمە جارێکی تر کۆبوونەوە وەک هەوڵێک بۆ گەیشتن بە کۆدەنگی لەسەر ئەم پرسانە پێش کۆبوونەوەی لووتکەی یەکێتی ئەوروپا کە بڕیارە لەم هەفتەیەدا ئەنجام بدرێتن. دوای کۆبوونەکە ڕۆبەرت هابێک وەزیری ئابووری و کاروباری کەشوهەوای ئەڵمانیا ڕاگەیاند کە کۆبوونەکە نەیتوانی هەموو کێشەکان چارەسەر بکاتن بەو پێوەی کە هێشتا لایەنەکان نەیانتوانیوە بگەنە ڕێکەوتنێک. Du avahiyên rêvebirî yên Kîeva paytexta Ukraynayê roja Çarşemê di êrîşeke dronan de ziyan dîtin li gor rêveberiya bajêr û hin di derbarê birîndar û kuştiyan de agahî nehatine bidestxistin. Şaredarê Kîevê Vitali Klitschko got, Sîstemên berevaniya ezmanî deh dronên şahid yên Êranî xistine xwarê û li navenda bajêr teqîn li komek Zanîngeh û firoşgeh û xwaringehan çêbûn. Ajansa Reutersê ku ev nûçe belav kir, nikarîbû bi awayekî serbixwe van agehiyan piştrast bike. Piştî êrîşê agir bi avahiyeke niştecîbûnê li rojavayê Kîevê ket. Dengên amîrên hişdariyê li Kîevê û derdora wê heta piştî du demjimêran jî hîn çalak bûn. Dengî teqe û teqîneweyek katêk sê kes hêrişiyan kirde ser hotêlek li Kabûlî paytextî Efxanistan bûye hۆی ترس و دڵەڕاوکێ ی زۆرێک لە دانیشتوانی ناوچەکە و گەشتیارانی چین کە لە نێزیک هۆتێلەکە بوون. هۆتێلەکە کە نێزیک خانوویەکی میوانداری بووە کە لەلای هاوڵاتانی چین بەناوبانگە. باڵوێزخانەی چین لە ئەفغانستان ڕاگەیاندووە کە ڕێوشوێنی پەیوەست گرتووتە بەر چونکە ئەو هاوڵاتیانەی چین لە هوتێلەکەدا نزیک بوون و لەوێ ماونەتەوە بۆ گەڕانەوە بۆ خانووەکەیان. بە وتەی شایەتحاڵەکان بە گشتی پێنج هاوڵاتی چین لە هێرشەکەدا بریندار بوونە. ئێستا شێرۆ زەنگەنە لە هەواڵە وەرزشییەکان و یاری فوتبۆڵی مۆندیالی قەتەر ئاگادارمان دەکاتن. سڵاو ئەم کاتەتان باش بەخێربێنەوە بۆ بەرنامەی جامی جیهانی تۆپی پێی ساڵی 2022 کە لە قەتەر بەڕێوە دەچێت. ئەرژەنتین پاش بردنەوەی بە سێ گۆڵ بەرامبەر بە هیچ چوونی بۆ یاری کۆتایی جامی جیهانی 2022 لە قەتەر مسۆگەر کرد. هەڵبژاردەی ئەرژەنتین لە ساڵی 2014 دا دواجار لە فاینەڵ بوو و بە یەک گۆڵ بەرامبەر بە سفر بە ئەڵمانیا دۆڕا و ئەڵمانیا جامەکەی بردەوە، بەڵام ئەمساڵ ئەڵمانیا هەر لە قۆناغی گروپەکاندا سەرنەکەوت. هەر پاش سەرکەوتنی ئەرژەنتین هەزاران لە هاندەرانی ئەو هەڵبژاردەیە بە ڕەنگی شینی ئاسمانی و ئاڵای وڵاتەکەیانەوە خۆشحاڵی خۆیان لەسەر شەقامەکانی بۆنس ئایرس دەربڕی. هاندەرانی مەیدانی ئابلسکیان پڕکردبوو و بە جۆش و خرۆشەوە خۆشحاڵی خۆیان دەردەبڕی. هاندەرانی ئەو تیمە دەیانگوت ئەمساڵ ساڵی مێسییە. هەڵبژاردەی ئەرژەنتین هەتا ئێستا پێنج جار چۆتە یاری کۆتایی جامی جیهانی، بەڵام تەنها دوو جار لە ساڵەکانی 1978 و 1986 براوەی مۆندیالەکە بووە. هەر پاش سەرکەوتنەکەی ڕۆژی سێشەمە ئەرژەنتین کاتێک کە پرسیار لە مێسی کرا بۆچوونی خۆی لەسەر یاریەکە بدات گوتی نازانم ئەمە باشترین جامی جیهانیم دەبێت یان نا بەڵام زۆر چێژم لێ بینیوە هەروەها گوتیشی ئێمە دەزانین ئێمە چین و داوا لە خەڵک دەکەین بڕوا بە ئێمە بکەن. هەروەها دێمیەن مارتینێز گۆڵپارێزی تیمەکەش گوتی، ئێمە پشتیوانی 45 ملیۆن ئەرژەنتینیمان لەگەڵدایە. ئەمڕۆ لە یاریەکانی بەر لە کۆتایی جامی جیهانی فەڕەنسا کە خاوەنی دوو جامی جیهانی تۆپی پێیە ڕووبەڕووی مەغریب دەبێتەوە کە یەکەمجارە بگاتە ئەم ئاستە. هاندەرانی هەردوو هەڵبژاردەکە بە پەرۆشەوە چاوەڕوانی یاریەکەی ئەمڕۆ دەکەن، براوەی ئەم یاریەش ڕۆژی یەکشەمە ڕووبەڕووی ئەرژەنتین دەبێتەوە. هاندەرانی مەغریب بە پەرۆشەوە چاوەڕوانی یاریەکە دەکەن و چاوی تەواوی پشتیوانانی تۆپی پێی وڵاتانی عەرەب لەسەر ئەم تیمەیە. ڕۆژی سێشەممە سەدان لە هاندەرانی مەغریبی لە دەرەوەی یاریگەی ئەلجنوب چاوەڕوانی دەرفەتێک بوون بۆ بەدەستهێنانی بلیتی خۆڕایی بۆ بینینی یاریەکەی ئەمڕۆی هەڵبژاردەی مەغریب. بلیتی بێبەرامبەر لەلایەن فیدراسیۆنی تۆپی پێی مەغریبی بە هاوکاری لەگەڵ فیفا و کۆمیتەی ڕێکخستنی یاریەکانی قەتەر دەبەخشرا. مەغریب یەکەم هەڵبژاردەی ئافریکایە بگاتە یاری بەر لە کۆتایی لە جامی جیهانی تۆپی پێدا. هەوادارانی ئەم هەڵبژاردەیە لە دەرەوەی ستادیۆمەکە گوتیان بۆ چەند سەعاتێک چاوەڕێیان کردووە تا بتوانن بلیت بەدەست بهێنن، هەندێکیان تەنانەت پەتوویان لەگەڵ خۆیاندا بردبوو و لە دەمی چاوەڕوانیەکانیاندا لەسەر زەوی خەوتبوون و چاوەڕێیان دەکرد. ئازیزان بۆ تاوتوێکردنی ئەم هەڵبژا ئەم یاریانەی ئەمڕۆ و هەروەها یاری ڕۆژی یەکشەمە دەچمە لای هاوکارم سیروان قچۆ لەگەڵماندایە هیوادارم گوێی لە دەنگی من ببێت سیروان سیروان گوێت لێمە ئەم کاتەت باش. سیروان دەم باش بەیانیت هێرۆ باش سلاڤ و رێز لە بینەران. سوپاس. سیروانەوە باسی ئەوەمان کرد کە هاندەرانی مەغریبی چاوەڕوانی بۆ چەند سەعاتێک چاوەڕوانی بلیتی خۆڕاییان کردبوو بێتە بەرچاوت ئەگەر ئێستا لە قەتەر بوویتایە و هەروەها بلیتی خۆڕاییشت بەدەست کەوێت چەند خۆشە بوو بۆ بینینی یاریەکان. هەلبەت ڕاستە وێ تشتێکی خۆش بێ لێ ئەز تێ دەگەیم چما ئەو جەماوەرێن تیما مەغربێ یەکش بۆ وانە ڤایە تشتێکی مێژووییە هێرۆ تشتێکی دیرۆکییە کو د دیرۆکا فوتبۆلێ تشتێکی ولۆ چێ نەبوویە ئەز تێ دەگەیم کو چما ولۆ دکن ji ber ku coş û heyecaneke mezin vê tîma han tîmek balkêş e tîmek serencrakêş e bi lîstka xwe ya taybet û hêja coş û heyecaneke mezin bi xwe re aniye ne tenê ji bo hezkerên mexribî lê ji bo piraniya gelek hezkeran li seranserî dinyayê. بەڵێ سیروان یاریەکە ئەمڕۆ بەڕێوە دەچێت دەمان یانی هەتا ئێستا یاریەکانمان بینیوە کە بە چ شێوەیەک یاریان کردووە ئەم تیمانە بە تایبەتی تیمی مەغریب کە بەڕاستیش بە شێوەیەکی چاوەڕوان نەکراو گەیشتۆتە ئەم ئاستەوە دەمەوێت ئاماژە بە یەک شتیش بکەم ئەمڕۆ سیزار ڕامۆس کە ناوبژیوانێکی مەکسیکیە و لە ساڵی 2014 وە بووە بە ناوبژیوان کاتێک کە تەمەنی تەنها 30 ساڵ بوو بوو بە ناوبژیوانی نێودەوڵەتی یاریەکەی ئەمڕۆ بەڕێوە دەبات جا بزانین ئەو چۆن یاریەکە بەڕێوە ئەبات بەڵام دەمەوێت لێرە هەندێک ئاماژە بە ئاستی تیمەکان بکەی بە تایبەتی گۆڵپارێزی مەغریب یانی ئێستا زۆر هاتۆتە بەر باس و یەکێکە لەو گۆڵپارێزانەی کە بە باشترین گۆڵپارێزی ئەم مۆندیالە دادەنرێت. ڕاستە هێرۆ یاسین بونۆ یەک ji باشترین یاریزانên ne tenê tîma Mexribî ye lê wek te got wekû golparêzekî herî baş e ji ber ku di hinek cîha de bi penaltî bû sedema ku Mexrib here qonaxa piştî wê di hinek cîha de wekû yariya berê wê li gel Portugal bû sedem ku du sê golên 100% biparêze. Ji ber wilo ez dûr nabînim ku bi rastî piştî yariya îro ji xwe du yariyên wan mane. Bi her hal her du tîm du yariyên wan mane. Bi ser kevin bi ser nekevin wê du yariya bilîzin. Bawer dikim Belê. Yasîn Sîrwan zor Bono بە wê کورتی bibe yek ji wan بەڵێ زۆر بە yarîzanan. کورتی دەمەوێت بزانم کام لەم تیمانە هەڵبژاردەی مەغرب یان فەڕەنسا کامیان زیاتر ئەتوانن ڕووبەڕووی ئەرژەنتین ببنەوە لە فاینەڵ یانی ئەتوانن شکست بە یان شیانی ئەوەی زیاترە شکست بە ئەرژەنتین بهێنن؟ بەلێ هێرۆ، دیرۆک و li ser kaxetê dibêje Ferensa lê di vê pêşbirkê de diyar kir Mexrib diyar kir ku her tişt mumkin e ji ber wilo her tişt niha vekirîn îhtîmal giş vekirîne. بەڵێ زۆر سوپاس سیروان، لێرەشدا دێینە کۆتایی بەرنامەکەی ئەمڕۆمان و تا بەرنامەی داهاتوومان لە فاینەڵی جامی جیهانی تۆپی پێ دەتانبینینەوە، هەر شاد و بەختەوەر بن. و دوێنێ سێشەممە شوفێرانی کامیۆنی بارهەڵگر لە ویلایەتی نبراسکای ناوەندی ئەمریکا لە ناو جادەکاندا چەقیان بەست لە کاتێکدا زریانێکی گەورەی زستانانە ناوەندی ئەمریکا گۆتۆتەوە و بەفرێکی زۆر و بارانی بەستوو لەگەڵ خۆیدا هێناوە دەشتەکانی باکووری ئەو هەرێمە. زریانەکە بوو بە هۆکاری دواخستنەوەی زیاتر لە 70 گەشت و دواکەوتنی نزیکەی 800 گەشتی دیکە تا پاشنیوەڕۆی دوێنێ سێشەمە. دەزگای کەشوهەوای نیشتیمانی لە پێشبینییەکانیاندا ڕاگەیاندووە، ئەم زریانە بەردەوام دەبێتن و چەند مەترسی کەشوهەوای بەدوای خۆیدا دێنێتن. تەکنۆلۆژییەکە نوو کەچەکێ ژ پەنجەشێرا خوینێ یا بێ دەرمان خلاس دکە، دەرمانکردنا د DNA یا شانەیên T de guhertinên rast çêdike û ev guhertinên biçûk tê wateya ku şaneyên T yên taybet ji gelek êrîşên penceşêrê têne veşartin. Bêhtir zanyarî di vê raportê de. Elîsa li meha Gulana 2021 bi nexweşiya lokîmya şaneyên T ketibû û doktoran hemî rêyên berên asayî yên çareserkirina lokîmya tund bû bi kar înabûn. Lê dayika wê Kyuna dibêjît, çareserkirina ku lêkolerên nexweşxana Great Ormond Street bû pêşkêş kirî, hêviya dawiyê ya keça wê bû. Ew ji bo parastina jiyana wê bû. Lê Elîsa ji xwe pir westiya bû. Wê hemî çareseriyên kîmyewî wergirtibû û veguhestina hêstiyê mêjî jî hatibû kirin. Ew bi mehan li nexweşxanê mabû. Ji ber vê yekê me hişt ku ew biryarê bide. Elîsa razî bû li ser wergirtina çareseriyê. Ez pir şanaz im û hesteke xweş e ku mirov bikaribe alîkariya mirovên dijî bike. Lêkoler li nexweşxaneya Great Ormond Street û li Zanîngeha London bi bikaranîna teknîkekanî çareseriya şaneyên tî kiriye ku dibêjinê base editing anku destkarîkirina bingehîn. Çareserî guherînên biçîk di DNAyê şaneyan de diket û ew guherînên biçîk ew e ku şaneyên taybet ên tî ji çendîn hêrişan diveşartîne û şaneyên dî yên tî yên guherandî lewma ew dikarin karê xwe encam bidin bê ku şerî digel hevdu bikin. Dema ku nexweş çareseriyê werdigirît, şaneyên tî li dîv şaneyên dî yên tî yên şêrpence digerît û hêriş dikete ser. Û ew destkarîkirina bingehîn di şanan de hinda dirust e ta radeyekî ku karîgeriya wê li ser nexweşiya kêm bît. Û lêkoler di wê hêviyê de ne ku çareseriya tîkat bijardeyek bît bo pitir nexweşên şêrpencê û zarokan. Profîsor Wesîm Qasim, şarezayê dermankirina şaneyan, berpirsê çareserkirina Elîsayê bû. Heke hûn hizir bikin ka çawan daxwaziyek digehîte navnîşaneke taybet li kolanekê, li bajarekî yan jî li welatekî taybet, ew dê bi kodekî taybet ve bêne girêdan. Bi wî awayî em jî wisa kar dikîn. Bi wan amîrên ku nû derketine em enzîman dişînîn di şaneyan de ku bi kodên gelek taybet kar bikin. Elîsa yekem nexweş bû di cîhanê de evê çareseriyê werbigirî. Ta ku nexweşek bişêt evê rêya çareseriyê taqî biket, divêt hemî rêyendiyên asayî ceribandibin. Hatîn Mayî, Dengê Amerîka, Washington. Di ola Êzdî de stranên olî li ser perestgehên Şerfedîn û Laliş tên gotin li gel jenîna tembûrê. Merwan jî yek ji wan hunermendên Êzdî ye ku li tembûrê dide û sirûdên olî dibêje. Peyamnêrê me Kawa Omer raportek heye. Eve sirûde û sebeqên ayînê êzdiyan e bi dengê xilmetkar Merwan dihêne gotin. Helbet ev sirûde bi lalişa Noranî û mezargehê Şerfedîn û Şêxadî dihêne gotin. Merwan her ji zarokîniya xwe ev heze hebûye û di salên heştêya de li çerxê borî ewî dest vî hunerê ayînî kiriye. Xwedê temama ya Rabbî em beşerî ne teqrîben sala 88 ji şingî were ez fêr bûm. Demê li bilindahiya avahiyekê lalişa Noranî Merwan tamborê dijenîtin û digel da sirûdên ayînî dibêjît, hestekê ruhanî li cem dirust bîtin û laliş li cem wî dibîte beheşta ser dinyayê. Qewl û qesîd li vê malê ê pîroz e, ê helal e. Şuûra min neyê tewesifandin. Tu li xêr dinyayê, tu xêr alemê ye. Tu hisiya tu ne dayek heye bo te ne bab e ne piçûk e ne zarok e. Tu bi tenê li vê vê kewnê. Qewl û qesîdên Şêxadî yasa xwe heye û di ayînê êzdiyan de hinek hene bi def û şebaban dihêne gotin û hinek hene wekû Merwanî digel tamborê ew dibêjin. Ew qewl û qesîdeyê Şêxadî ye. Ew qewlê Şerfedîn mewcûd bi qewla, bi qesîde wê hey, bi sema Şêxadî ye. Hinek bi def û şibab in, van sebeqa ez bêjim û hinek ê bi tembûr in û hinek alimêt me êzdî û qewalêt me bi def dibêjin û hinek bi def û şibab. Merwan ji zarokîniya xwe xizmetkarê Lalişa Noranî ye û heta noke yê berdewam e. Digel vê çendê destberdarî vî hunerî nebûye ku hunerê ayînê êzdiyan e û sirûdên ayînî û qewl û sebeqe Digel dengê sazê rojane ji geliyê Laliş bilind dibin bi dengê Merwanî. Kawa Omer Dengê Emrîka, Piridgeha Laliş. هەلبەت ئەف وەکو بژین ئەف جوامیرە مەروان نەبتنی بژەنیا تەمبوری لالشی ناودارە دە هەر جهکی دەهابت بۆنەیە کە بتر لالشی مێوان بین یان یان ژی تێکستێک یان ژی تەقسێکی ئۆلی هەبتن ئەو دوێ جێوی هەر هەیە. باڵکێشە ڕاستی. بینەری هێژا لە ڤر کورد کۆنێکشن بە داوی هاتە تا جارەکە دن بمینە نافێر خۆشی. خدا حافظ.